لێژنەی مافی مرۆڤی پەرلەمانی کوردستان یادی ڕۆژی جیهانی جارنامەی گەردوونی مافەکانی مرۆڤی کردەوە و ئاماژەی بۆ ئەوە کرد چەندین کەیسی هەڵواسراوی تایبەت بە مافەکانی مرۆڤ هەن. تا ئێستا چارەنووسیان نادیارە لەوانە کەیسی تیرۆری ڕۆژنامە نووسان. سەرۆکی پەرلەمانی کوردستانیش ئاماژە بۆ ئەوە دەکات تا ئێستا لە زۆر جێگای جیهان مرۆڤ وەکو خاوەن ماف و مرۆڤ سەیر ناکرێت و لە هەرێمی کوردستانیش ئەمساڵ بەهۆی هەڕەشەی چەکدارانی داعش زۆرێک لە ئافرەتانی کورد تووشی هەڕەشە بوونەوە. بۆیە دەبێت ئەمە ببێتە هۆکارێک بۆ هەنداندنمان بۆ باشترکردن ڕەوشی مافی مرۆڤ لە هەرێمی کوردستان. لەگەڵ لەدایکبوونی مرۆڤدا مافەکانیشی دێنەبوون. لە ڕووبەڕووبوونەوەی داعشدا دەبێت لە ناو خۆماندا دەرفەتی فراهەمکردنی مافەکان زیاتر بڕەخسێنین. ئەمە ڕێگای گونجاوە بۆ ڕێگەگرتن لە ئەوانەی کە دژە مافن. بۆیە جەنگی دژە تیرۆر تەنها سەربازی نییە، خۆی لە خۆجیاکردنەوەدا دەبینێتەوە لە هەموو ئەوانەی کە دژە مافن. مافەکانی مرۆڤ ئەو مافانەن کە پێویستن بۆ دەستەبەرکردنی ژیانێکی شایستە. ئەمە لە هەمان کاتدا بە یەکسانی ڕەهەندی مەعنەوی و مادیشی هەیە. بۆیە کۆمەڵگایەکی پڕ لە نایەکسانی ئەستەمە مافەکانی مرۆڤی تێدا دەستەبەر بکرێت. سەبارەت بە کەیسی چەندین بێسەر و شوێنی شەڕی ناوخۆ و تەبێژی دەستەی مافی مرۆڤ دەڵێت ئێستا هیچ کەسێک سکاڵای لای ئەوان تۆمار نەکردووە لەسەر ئەو دۆسیەیە. ئاوکات سەرۆکی لێژنەی مافی مرۆڤیش لە پەرلەمانی کوردستان ئاشکرای دەکات ئەو بێسەر و شوێنانە فایلیان لای لێژنەکان هەیە و بەدواداچوون بۆ کەیسەکانیان دەکەن لە پاڵدەیان کەیسی تری مافی مرۆڤ. ئێمە پێمان خۆشە ئەگەر شتێکی وا هەیە سکاڵاکە تۆمار بکرێت بۆمان بێت بۆ ئەوی بزانی چی هەیە و ئێمە بەدواداچوونمان کردی شتێکمان نەدیت بە ناوی زیندانی نهێنی و هەر کەسێک دکومنت و بەڵگەی لەلایە بە سوپاسەوە بە پێشکەشمان بکە وەکو دەستی مافی مرۆڤ بە دڵنیاییەوە دریغی ناکەین بەدواداچوون دەکەین. ئێمە لە لیژنەی مافەکانی مرۆڤ فۆرمی ئەو بێسەر و شوێنانەمان لایە کە فۆرمیان پڕ کردوتەوە و دۆسیەیەکی گەورە و بەربڵاوە. ئەگەر نەبرا بێتە دەستە هی ئەوە بووە کە دەستە ئەکتیڤ نەبووە، دەستە بەداخەوە، خەڵک هێشتا وەکو ئەوەی کە پێویستە ڕووی تێناکە لەبەرەوەی کێشەی هەیە دەستەکە و وەکو پێویست ئەکتیڤ نەبووە. بەڵام دۆسیەکان لەبەردەستی ئێمە هەن و یەکێکە بێت لە کارە گرنگەکانمان بۆ ئەوی کە بتوانین لەم خولەی پەرلەمانە لە لیژنەی مافەکانی مرۆڤ بگەینە ئەنجامێک بۆ چارەنووسی 400 ئینسان. 400 ئینسان ناکرێ شوێن بزر بن و ئەوانەشی کە بەرپرسن لە بەرامبەر ئەمە خۆیان لێلا بدەن. 66 ساڵ لەمەوبەر لەلایەن نەتەوە یەکگرتوەکان جارنامەی گەردوونی مافەکانی مرۆڤ واژۆ کرا بەمبەستی باشترکردنی ڕەوش و ژیانی مرۆڤەکان. بەڵام لە هەرێمی کوردستان تا ئێستاش ڕەوشی مافی مرۆڤ لە ژێر پرسیاردایە و ڕۆژانە چەندین پێشێلکاری جۆرازۆر تۆمار دەکرێن. ئەوەش وای کردووە هەرێمی کوردستان بەردەوام لە ژێر گوشاری راپۆرتە نێودەوڵەتیەکان بێت. وەلی سەلیم کەناڵی ئاسمانی پێم هەولێر.